درێژخایەن سێ مانگە معاشم وەرنەگرتووە وەرەقەی نەوتەکەم هێناوە بیفرۆشم داوای معاشەکەم ئەڵێ بڕۆ نییە وەرەقەی نەوتم هێناوە بیفرۆشم ئەم حکومەتە گەندەڵە پارەی من لەکوێ بەس پێم بڵێن پارەی من لەکوێیە وەرەقەی نەوتم هێناوە بیفرۆشم پارەی سەرتاشینم پێ نەبووە پارەی سەرتاشینم پێ نەبووە حەقی من لەکوێیە حەقی من داوای حەقی خۆم ئەکەم داوای حەقی میلەتی کورد دەکەم داوای حەقەکەم من کوا لە شوێنە مەسولانە لە شوێنم بەرپرسیارانە لە چۆن هەموو درۆکەن و گاڵتەمان پێکەن درۆکەن ئەمانە ئەمانە درۆکەن بەس داوای حەقی خۆیانەکەن داوای حەقی ئێمە ناکەن. داوا لە خەڵکی سلێمانیەکەین لە هەموو کەناڵەکان و ئەم ئەم ڕووماڵە ئەبینن داوایان لێ ئەەکەم بە زۆر بە شێوەیەکی هێمنانە و ئاشتیانە بێنە پێشەوە بۆ ئەم بۆ ئەم ناڕەزاییە بەڕاستی کۆبوونەوەکانیان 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 بێ ئەنجامە خەڵک لەوە زیاتر لایان ناوەستێ ئارزوشیان لێبێ ئەم وەزعە چاکەن پارە هەیە بودجەیە هەموو شتێک هەیە بەڵام لە ئەنقەست ئەم وەزعە چا ناکەن لەبەرەوەی ئەم وەزعە باش بێ کەس بە دوایانەوە نابێ کەس چەپڵیان بۆ لێنا کەس فکریان بۆ لێنا ئێستا خەریکە خەریکە ئەو گرژەی کە پێشتر دروست بوو دروست دەبێت.